ئەو گۆرانیە وشە بە وشەی دانراوی خۆمە. گۆرانەکەم لەسەر پێشمەرگەکانی باشوور چاوی یەکە بە یەکەیان ماچ دەکەم. سڵاو لە دایکی شەهیدان، دەست یەکە یەکەیان ماچ دەکەم، سڵاویان لێبێ. گۆرانەکەم پێشش بە هەرچی پێشمەرگەی باشوورە سڵاوی لێبێ. جی. پێشمەرگەمە پێشمەرگە پاسەوانی باشوورم، ئەمنیش برای ئێوەمە شێتی ڕۆڵەی جەسوورم. پێشمەرگەمە پێشمەرگە پاسەوانی باشوورم، ئەمیش برای ئێوەمە شێتی ڕۆڵەی جەسوورم. شانازی پێوە دەکەم گەرچی لە ئێوە دوورم، گەرچی لە ئێوە دوورم. سڵاوەشی بەتیم بێ لە هەموو کوردی باشوور، بە شعر و بەندەکانم دەبم باگڕی تەندور. سڵاو لە دایکی شەهیدان دەست و ماسکەم دوورا و دوور، چاو و دڵی سەید فەخرن گشت پێشمەرگانی باشوور. بەڕاستی جێگای ڕێزن چون دەیپارێزن سنوور، بە خوێن و دەیپارێزن دوژمنان دەکەن خاپوور. با داعش بەرگە دەگرێ ئەو دوژمنەی ڕق ئەستوور، هەر دێ و دەسێ مۆز دەکا وەک مەیموونی لیتەسوور. بەڕاستی جێی شانازین ڕۆڵە کوردانی غەیور، بەڕاستی جێگای ڕێزن ڕۆڵە کوردانی غەیور. پێشمەرگەمە پێشمەرگە پاسەوانی باشوورم، ئەمیش برای ئێوەمە شێتی ڕۆڵەی جەسوورم. شانازی پێوە دەکەم گەرچی لە ئێوە دوورم، گەرچی لە ئێوە دوورم. بە نێوی ئیسلامە وا دەکەن ئەلەو خەڵکە، شتی وام لێ بیستوونە سەرم سوڕماوە کاکە. ئیسلام دینی ئاشتیە کوا موسڵمان وا دەکا، لەعنەت لەوەی دەیهەوێ دینی ئیسلام خراکە. سڵاو لەو پێشمەرگانەی شەهید بوون بۆ ئەو خاکە، داعش لە ترسی ئێوە فەقەت پێی دەکرێ ڕاکە. بەس پێشمەرگە دەتوانێ ئەو دوژمنەی ڕسواکە، ڕاویانیان ڕمیان بکەن ئەو مەڕامە و زۆر پاکە. نیشتمان پێش هەموو شتێک دوایە شتی دیکاکە، هەر کەس مەڕامی وابێ لە کن سەیری پیاوچاکە، لە کن سەیری پیاوچاکە. بە نێوی ئیسلامەوە سەران دەبڕێتەوە، بە نێوی ئیسلامەوە سەران دەبڕێتەوە. خەڵکی ئاوارە کردووە لە کۆڵیان نابێتەوە، کورد هەر مەسەڵێک بێتن لە یەک زیان نابێتەوە. کاتێک ئەخبار دەبینم برینم دەکرێتەوە، بە هەزاران ئاوارە لە هەرێم دەخورێتەوە. ئەو زوڵمەی داعش کردی بە کەس ناسڕێتەوە، فەرقی بە هیچ کەس ناکا منداڵان دەکوژێتەوە، فەرقی بە هیچ کەس ناکا منداڵان دەکوژێتەوە. هەزاران شەهیدن دا ئەو خوێنە ناسڕێتەوە. سڵاو لە پێشمەرگان بێ خاکم بۆ بەرپێتەوە، داعشم لە بۆ ڕاونێن سەید دەعەسێتەوە. پشتی دوژمن بشێنن وای ڕاونێن نەیەتەوە، پشتی داعش بشێنن وای ڕاونێن نەیەتەوە. سڵاو لە سەرجەم پێشمەرگەکانی باشوور لە میعوەری کەرکوک هەتا خانەقین. هەزار هەزار گۆرانی و بەدڵ لە بۆ ساز دەکەم هەزار هەزار گۆرانی و بەدڵ لە بۆ ساز دەکەم گەر سەرکەوتن و دەبینم لە شایان پەڕواز دەکەم هەزار جار خۆم قوربانی خاکی هەڵۆم باز دەکەم هەزار جار خۆم قوربانی خاکی هەڵۆم باز دەکەم داستانی تێکۆشەری و پڕ پڕ لە ئاواز دەکەم پێشمەرگەمە پێشمەرگە بەرز و لە هەوراز دەکەم گەر عەماسە و دەبینم هەست بە بەندی شاز دەکەم کەلاکی دەعش بینم دەڵێی سەیری قاز دەکەم ئەمنیش هەر وەکو ئێوە حەز لە ڕاوی باز دەکەم حەز لە ڕاوی باز دەکەم. ئەی پێشمەرگانی باشور برا ئازیزەکانم حەماسەتان دەبینم قوربانی هەمووتانم بەس لە سایەی ئێوەیا سەربەستە نیشتمانم شانازی پێوە دەکەم دایکە شەهیدەکانم ئێوە گلێنەی چاون ئێوەن هیوا و ژیانم سڵاو لەو شەهیدەش بێ نەما بۆ کوردستانم منیش وەک هونەرمەندێ ئەرکێکە لەسەر شانم هەزار بەند و پێشکێش کەم بە ژوێرەی هێز و توانم بۆ پێشەوە مەوەستن من خۆڵی بەر پێتانم من سەید فەخرەدینم من کوڕی کوردستانم من کوڕی نیشتمانم. سڵاو لە هێزی پێشمەرگە لە مەخمور تا خانەقین لە میعوەری کەرکوکیش تا دەستە بناری سەفین پارچە پارچەو کردوونە دوژمنی کەفری لەعین ژیان و تەرخان کردووە بۆ کوردستانی ڕەنجین شانازی و پێوە دەکەم ئەیوە شێری سەر زەوین کوردستانەی خاکەکەم بوویەتە ئاگری بەتین لە وەسفی ئازاین بۆ لاڵە سەید فەخرەدین وەکو شێرێک سەقیون ڕاوەستاون لە کەمین بە یەکگرتنی ئێوەیە دوژمن لە عەیفان تەقین خودا بە نەسیبتان کە بەهەشتی پان و بەرین. ئێمە ئاشتی ئاشتینە دوژمن ماڵی خرابی ئێمە ئاشتی ئاشتینە دوژمن ماڵی خرابی کوردستان هەموو یەکەم مەعاڵە لێک جودابی کوردستان هەموو یەکەم مەعاڵە لێک جودابی ساو لە هێزی پێشمەرگە پشتیوان و خودابی داعش لە ترسی ئێوە وەختا هەلا هەلابی لە عەمێ وەرێک دێتن بۆ کوردستان ئاوابی مەعاڵە و قەت ناکرێ کە پێشی نەژیرابی ڕەبی داعش ببینم هەروا تەفر و تونابی هەروا کەلاشیان بینم کە مێشی لێ هاڵابی کە مێشی لێ هاڵابی. بۆم دانان ئەو شعرە هەزاری دیش لەڕێیە بۆم دانان ئەو شعرە هەزاری دیش لەڕێیە ساو لە هێزی پێشمەرگە پڵیندی شار و دێیە کورد بە دنیا ناساوە دنیا دەزانێ شێیە لەبەر عەماسەی ئێوە دەنگم دەڵێی ژێرسێیە داعش هەروا سەزی بێ هەر وەک سەگی زبڵێیە داعش هەروا ڕەزیل بێ چون وەک سەگی زبڵێیە. کەس حیسابیان بۆ ناکا کورد هەروا لەسەر پێیە. هەزار دوژمنی ڕاونان ئەو جۆرەی ئەزیلێیە. بێباکن لە دونیایە داعش و وەعشێیە. شیعری سەید فەخرەدینی فەسیحە زۆر بەجێیە. دەنگم دەڵێی کەڵاشە دەمانچەی کەلەکێیە. دەنگم دەڵێی کەڵاشە دەمانچەی کەلەکێیە. پێشمەرگەمە پێشمەرگە پاسەوانی باشوورم. پێشمەرگەمە پێشمەرگە پاسەوانی باشوورم. ئەمنیش برای ئێوەمە شێتی ڕۆڵەی جەسوورم. شانازی پێوە دەکەم گەرچی لە ئێوە دوورم. هی سڵاو لەسەر پلەم پێشمەرگەکانی کوردستانی باشوور لە مەخموور تا خانەقین هەتا بناری سەفین. جی.